خۆشبەختانە هەڵمەتی بەرەنگاربوونەوەی پەتای تای خوێن بەربوون ما ڕاگەیان کە تێیدا ڕێکخراوی داکۆچی لە مافەکانی ئاژەڵان ڕێکخراوی ئەرین بۆ سروش پارێزی گیانەوەران وەروەها بە هەماهەنگی بە ڕێزان لە سەرۆکایەتی شارەوانی هەولێر و بە ڕێوبەرایەتی خزمەتگوزاری و ژینگە پارێزی بە ماوەی یەک هەفتە هەڵمەتی ڕشاندن لەو شوێنانەی کە پێویستن بە مادەی قڕکەری دڵتامترین بۆ ئەوەی مشەخۆری دەرەچی قڕنا یاخود گەنا لە نێو ببرێتن چونکە ئەو قڕنە و گەنەیە هەڵگری ڤایرەسەکەیە لە کاتی مژینی خوێن لەسەر لاشەی ئەو ئاژەڵا تووشی ئەو پەتایی دەکاتن و دواتریش نەخۆشیەکە نەخۆشیەکی ڤایرەسیە دەگوازرێتەوە بۆ ئاژەڵ لە ئاژەڵەوە بۆ مرۆڤ لە مرۆڤیشەوە بۆ مرۆڤێکتر بەهۆی کۆنتاکتکردنیەوە لەگەڵی ئەو وەرزە وەرزی زۆربوونی مێرووەکان و دواتر گەنە یاخۆت قڕنەیە بۆی برا ئاژەڵدارەکان پێویستە ئەو شوێنێک کە ئاژەڵی تێدا بەخێو دەکەن بە مادەی دڵتامترین شوشتنی لە بۆ ئەو شوێنە ڕشاندن ئەنجام بدرێت ئاژەڵەکانیش شوشتنیان لە بۆ بکرێتن و هەروەها دەرمانی ئایڤەرمکتینی ژێرپێست لە بۆیان بەکار بهێندرێت و هاوڵاتیانی ژوا پێویست دەکاتن ئەو گۆشتانە بکڕن یاخۆت کە مۆری کوشتارگەی لێوەیە چونکە هەر گۆشتێک کە ئەو مۆرەی پێوە بوو واتە لە کوشتارگە ئاژەڵەکە سەر بردراوە.